خۆشەویستان وەک لە کەش و هەوادا دیار بوو پلەکانی گەرما لەم چەند ڕۆژانەدا زیاتر بەرز دەبنەوە بە تایبەتی تر کە ئەمڕۆ یەکەم ڕۆژی چلەی هاوینە کە دەکاتە 25 ی پوشپەڕ کە بەرامبەر دەبێت بە شانزەی تەمووز، ئەم ڕۆژە دیاریکراوە بە یەکەم ڕۆژی چلەی هاوین کە دوای تێپەڕبوونی 25 ڕۆژ بەسەر وەرزی هاویندا لێرە بە دواوە تاوەکو مانگی ئاب لە چلەی هاویندان و ئەم ڕۆژانە گەرمایەکی زۆر بەتین هەیە بۆ هیوایەکەم ولایەکتان تەندروست باش بن و بتوان خۆتان پارێزن لەم گەرما بەتینەی وەرزی هاوین. ئەزیزان دەچینە لای تەوەرەکەمان باس لە بابەتێکی گرنگ دەکەین بەو منداڵانەی کە خۆشەویستن هەمیشە دەوترێت ئەمانە منداڵێکی بەنازن و زۆر نازیان ئەدرێتێ و هەموو شتێکیان بەگوێکرێ بە پێچەوانەشەوە ئەو منداڵانەی کە فەرامۆشەکرێن و زۆرێک لە جۆرەکان گۆشەگیرن و گرنگیان پێنادرێن لایەن خێزانەوە پێیان دەڵێن گۆشەگیرن یا ئەوەتا فەرامۆش کراون لە خێزانە جا دەوترێت نازپێدانی زۆر باش نییە و فەرامۆشکردنیش کرێ کاریگەرییەکی زۆر گەورە لەسەر کەسایەتی ئەم منداڵە دروست بکا و متمانەی بەخۆی نەبێت چەندین بە بڵێن لێکەوتی پەروەردەیی هەیە لە ژیانی منداڵدا بۆی بزانین ناسپێدان و فەرامۆشکردن لە ژیانی منداڵدا دەبێت چۆن بێت ئایا کامیان دروستە و پەروەردەکار چۆن بتوانێت هەڵسوکەوت لەگەڵ منداڵدا بکا بۆ ئەوی کە بونیادێکی کەسایەتی باشی بۆ دروستکا هەر لە سەرەتاکانی تەمەنیەوە ئەویش بە میوانداری بەڕێز ئومێد عەلی محەمەد سەرپەرشتیاری پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانە. مامۆستا ئومێد بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێی مامۆستا گیان. زۆر سپاس بۆ ئێوە، سڵاو لە ئێوە، سڵاو لە بینەران، بە ئومێدی ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. خوا بەخێر مامۆستا گیان. با باسێک لەوە بکەین بزانین نازپێدان چییە؟ فەرامۆشکردن چییە؟ ئەمە چۆن لێی ئەڕوانرێ لە بۆ ئەوەی کە ئێمە قسە لەسەرەوە بکەین سەرەتا پێویستە باس لە سروشتی منداڵ بکەین کاتێک کە دروست دەبێ دیارە لە دوو بەشی سەرەکی پێک دێت، بەشێکیان پەیوەستە بە لایەنی بایۆلۆجی و جێنێتیکەوە کە ئەو منداڵە کە گەشە ئەکات و مێشکی ئەوە بەشێکیانە، بەشێکی تریان پەیوەستە بە ژینگەکەی کە تیایا ئەژی، ئەو ژینگەیە دیارە بەشێکی دایک و باوک و کۆمەڵگایە، ئێمە قسە لەسەر ئەمەیان ئەکەین کە دایک و باوک ڕۆڵی چی هەیە لە پەروەردەکردنی مناڵ، ئەگەر ئێمە بڕوانینە ئەو پەروەردەی کە مناڵ کە دایک و باوک پێشکەش بە مناڵی ئەکات لە دوو لەسەر دوو بنەما قسە بکەین یەکێکیان بریتییە لە پێدانی ئەوی کە جەنابت باست کرد پێدانی مەحەبەت پێدانی با بڵێین خۆشەویستی بە مناڵ ئەمە یەکێکیان یەکی دووهەمیان پێی ئەڵێن controlling یانی چۆن تۆ ئەو یاسا و ڕێسایە دانی بۆ مناڵە لەسەر ئەو دوو بنەمایە ئێمە توانین چوار جۆر پەروەردە بەرجەستە بکەین یەکەمیان ئەوەیە کە تەوان لە نێوان ئەم دوانایە چۆن کاتێک کە controlling زاڵە بێ بەسەر مەحەبەتە دیارە مەبەستمان لە controlling چییە ئەوەیە کە دایک و باوک خۆیان یاسا و ڕێسایەکی تونگ دانێن بۆ مناڵەکە ئەوە بکە ئەوە نەکەی دایک و باوک ئەڵێ چۆنمان بوێ ئەبێ تۆ وا بکەی بۆیە ئەبێ وا بکەی لەبەرئەوەی ئێمە پێمان خۆشە تۆ وا بکەی دیاری تر ئەوەش لەسەر بنەمایەکە کە کاتی خۆی خۆیان تیا پەروەردە بوون. ئەمە کۆمەڵێک یاسا و زەوابت و ڕێکاری توند دائەنێن بۆ ئەو مناڵە، ئەمە بە جۆرێک ئەبێ کە ئەو محەبەت و خۆشەویستییە توانم بڵێم نییە یاخود زۆر زۆر لاوازە، واتە ناهاوسەنگییەک لە نێوان ئەم دوانەیا دروست دەبێ، ئەمە جۆرێکە لە پەروەردە گەر قسە لەسەر کەواتە ئێستا controlling شتێکی باشە لە خێزانا یان چۆن بەو شێواز ئەگەر ئەگەر زۆر زاڵ بێ کێشە دروستە بێ توانم بڵێم ئەمە بەداخەوە زۆرتر لە لە کۆمەڵگا ڕۆژهەڵاتیەکانە زۆرترین جۆری باوە بڵێ کە لە ناو کۆمەڵگایە هەیە ئەم جۆرە controlling ە دوایی کەسێکی کەسێکی لێ دروستە بێ ئەو کەسە با بڵێم کەسایەتێکی زۆر توندی لێ دروست دەبێ وەکو خۆمان ئەبینین زۆربەی کە خەڵکینە ئەمە هەموو پەروەردەی ئەوەن کەسێکە لە ڕووی دەروونیەوە توانم بڵێم نەخۆشە کەسێکە دوایی لە ڕووی ئەوەوە کەسێکە بە توانم بڵێم لە هەندێک ڕۆوە کاریگەریی نەرێنی هەیە لەسەر کۆمەڵگا ئەمە بۆ لەبەرەوەی کە کاتی خۆی لە ژیاندا بەو لە مناڵیدا بەو زەبت و ڕەتە. پەروەردە بووە کە کە مەحەبەتی تیا زۆر لاواز بووە یاخود هەر نەبووە تەبعەن ئەمە وای لێکا بەردەوام بگەڕێ بەدوای چیا بگەڕێ بەدوای یەکێکا کۆنترۆڵی کە حەتا تەنانەش لە لە گەورە بوونیشدا یانی خاوەن بڕیاری خۆی نیە خاوەن ڕای خۆی نیە بۆ لەبەرئەوەی کە لە مناڵیەوە وا ڕاهێنراوە یەکێک پێی بڵێ ئەوە بکە و ئەوە مەکە هیچ بوارێکی بۆ نەبووە کە خۆی بیرکاتەوە گەشەی مێشکی بکات هیچ بوارێکی بۆی نەبووە کە بیرکردنەوەی ڕەخنەگرانە لە خۆیا دروستکا ئەمە تاکێکی زۆر خراپی لێ دەرەچێت توانم بڵێم خراپترین جۆری پەروەردەیە ئەمە کاتێک کە controlling زاڵ بێت دیارە ئەمەش کێ ئەوە ئەکا ئەو دایک و باوکانەی کە OCD یان هەیە یانی بڵێن ها بە زۆر بە بە قەلەقیەوە بە دڵەڕاوکێەوە مناڵەکانیان پەروەردە ئەکەن حەزەکەن هەموو شتێک بە دڵی خۆیان بێ لە کاتێکا نابێ مناڵ هەموو ئەو شتانە بکا کە بە دڵی ئێمەیە و یاخود چۆنمان بوێ وا مناڵەکانمان پەروەردە بکەین ئەمە گەورەترین هەڵەیە بەداخەوە چونکە دایک و باوکەکە وا وا بیرەکەنەوە کە بۆ نمونە کاتی خۆی دایک و باوکی لەوان بڵین لە کاتی خۆی ئەو دایک و باوکە لە خێزانێکا پەروەردە بوون زۆر تون و تیژ بوون لەگەڵیانە ئەیان بیر لە خۆیان ئەکەنەوە خۆیان کەسایەتیی باشیان بۆ خۆیان داناوە ئەڵێ ئێمەش ئەمانەوێ بە هەمان پەروەردە مناڵەکەمان ئەوە بکەین یا جاری وایە بە پێچەوانەوە دایک و باوکەکە لە پەروەردەیەکی زۆر توند و کۆنترۆڵی نا پەروەردە کراون ئەیانەوێ مناڵەکان وا نەبێ و کاتە چێ بۆ جۆری دووەم کە هینە سەری باسی ئەکەین کە لایەنی مەحەبەتەکەیە کە زاڵ بێ ئەوەی کە جەنابت باست کرد کە ناز بەی بە مناڵ و زیاتر ئەوە دیارە زۆر گرنگە ئێمە لەم جۆرە پەروەردە خۆمان بە دوور بگرین ئەمە جۆری یەکەمیانە کە وەکو باسمان کە controlling ە جۆری دووهەمیانەمیان مەحەبەتە یعنی ئەوەیە کە هێندە هیچ controlling ێک بۆ مناڵەکە و دانانی هیچ یاسا و ڕێسایەک بۆ منداڵەکەت دانانێی کە لە کاتێکا زۆر پێویستە هەبێ بەڵام بە ئەندازەیەک هاوسەنگ بێ لەگەڵ مەحەبەتەکەیا ئەمە وای لێکا تۆ بەس تەنها خۆشەویستی پێ ئەدەی بەس بەس تەنها چی بوێت ئەیخەیتە بەردەستی چۆن بێ ئەمە وا وا دانی لە دڵسۆزی خۆت و لە خۆشەویستی خۆت بۆ مناڵەکە ئەماکەی کە ئەمەش خۆی کێشەیە. مامۆستا گەر باس لەوەش بکەین کە ئەو لێکەوتە دەروونیانەی کە بەشێکی ئاماژەت پێکرد لە مناڵیەوە وردە وردە لەگەڵیا ئەبێت کاریگەری ئەبێت لەسەر هەرزەکاری و لەسەر قۆناغەکانی دواتری ئەم منداڵە کە بەم شێوازە نازێکی زۆری پێدرا و کۆمەڵێک لێکەوتەی دەروونی خراپی لێکەوتۆتەوە. بێگومان بێگومان ئەگەر ئەوەی یەکەمیان باس کەین لە ساڵی 2017 بوو پێم وابێ توێژینەوەیەک لە ئەمریکا کرا ئەوانەی کە نزیکەی 17 هەزار نەخۆشیان هێنا کە ئەمانە نەخۆشی کانسەر بوون نەخۆشی زەخت و شەکر و کۆمەڵێک نەخۆشی تر کە ئەوانە بۆ ماوەیی یانی لە ڕێگەی ئەوەوە بۆیان دەرکەوت 70% ئەوانەی ئەو جۆرە نەخۆشیان هەیە لە منداڵیەوە controlling ی زاڵ بووە لە پەروەردەکەیانە ئەمە ئەوەکو جۆری یەکەم جۆری دووهەم ئەوەی کە باسی ئەو ناز و ئەو مەحەبەتە زیادەی کە ئەیبەخشی بە مناڵ بێگومان ئەگەر ئێمە قسە لەسەر ئەو کەسایەتیە بکەین ئەوە زۆر با بڵێین کاریگەریی زۆر نەرێنی لەسەر دروست ئەکات بۆ داهاتووی، چونکە دایک و باوک هەتا سەر بۆ مناڵ نامێنێ، ئەو ژینگەی کە تیایا ئەژی دایک و باوک بۆی فەرامۆش کردووە هەرچیکی بوێت بۆی دابینەکرێت، وشەی نا لەلای ئەو نابێت، بێگومان ئەگەر بەو شێوازە بێ ئەم منداڵە کە گەورە ئەبێ ئەچێتە کۆمەڵگاوە خۆ لای دایک و باوک نامێنێ لە کۆمەڵگایە کەسێک کەسایەتیەکی ئەنانی خۆپەرستی لێ دروست ئەبێ چونکە وا هەستەکا هەموو شتێک مافی خۆیەتی چونکە لە مناڵیەوە وا فێر کراوە وا هەستەکا هەرچیەکی داوا کرد لە هەر کەسێ لە ڕەفیقی بێ لە هەر کەسێکی کە بێ بۆی دابین کرێ کە ئەمە خۆی لە خۆیا کێشەیە یانی ئەم ئەمە پەروەردەی ئەو مناڵیەیە کە دایک و باوکی بۆیان فەرامۆش کردووە ئەو ڕێسا و یاسایان بۆ دیاری نەکردووە دیارە ئێمە یاسا و ڕێسا بەو مانایە نا داینانێین کە تۆ بتەوێ منداڵەکەو لێ قاڵب بەی نا بەو شێوازە نا ئەبێ منداڵ فێر بکرێ کە ئەمە سنوری تۆیە تۆ لەم سنورە ئازادی چۆن ڕەفتارەکەی و چۆنیش بیرەکەیتەوە کە لێکەوتەی ئەوەی جۆری مەحەبەتەکە ئەگەر زیاتریشی لەسەر بدوێین ئەم کەسایەتیە خاوەنی ئەوە نابێت کە لە گەورەبوونا بڕیار بڕیار دەرکا چونکە دائیمەن چی ویستبێ بۆی دانراوە بەس بەدوای خواستەکەی خۆیا گەڕاوە و لەبەر دەستیشیا بووە بەبێ هەوڵدان چونکە دایک و باوکی بۆیان دابین کردووە هیچ سنوورێک بۆ خۆی نابینێتەوە کە ئەمەش خۆی لە خۆیا هەر کێشەیە لە گەورەبوونی و لە کۆمەڵگای کێشە بۆ دروستەکە ئەمە زۆر جار زۆر جار باسیەکەم یانی. لەم سەردەمەی خۆمانە ڕووبەڕووی هەندێک کەسان هەندێک ئەبین هەر با نزیکیش بێت لەو بابەتی کە لە دوای باسێکی لە شکاتی شۆفێریە سەیرەکەی ئەو لە فەرعێکەوە یەتە دەرەوە تۆ لەسەر شەقامە سەرەکیەکەی ئەو یەتە سەر جادەکە و خۆی بە خاوەن ماف دەزانێ بڕۆ لێ بکۆڵێرەوە ئەوە خاوەنی ئەو پەروەردەیە کە باسمان کرد یانی پەروەردەیەکی ڕەها هەرچیەکی ویستوە لەبەر مناڵیا واز دەکا ئیتر هەرچیەکی ویست مافی خۆیەتی ئەمە جۆری دووهەمیانە جۆری سێهەمیان کە ئەمەیە ئێمە ئەبێت جەختی لەسەر کەینەوە هاوسەنگی لە نێوان کۆنتڕۆڵین و و مەحەبەتەکە ئەوەی کە ئێوە ئاماژەتان پێیا پێویستە هەردووکی ئەوە بێ زۆر زەرورە زۆر پێویستە دایک و باوک نزیکی منداڵ بن بە تایبەتی لە دوو ساڵی یەکەمی تەمەنا دوو ساڵی یەکەمی تەمەن دوو ساڵی زۆر هەستیارە بۆ پێکهێنانی کەسایەتی داهاتووی. ڕاستە ئێمە زاناکان باسی شەش ساڵی یەکەم ئەکەن، بەڵام دوو ساڵی یەکەم بناغەکەی دانێ، ئینجا دوای ئەوە تۆ وردە وردە لەگەڵیا گەورە ئەبی. لەم لە ماوەی ئەم دوو ساڵەیا زۆر گرنگە ئەم دایک و باوکە هێندە نزیک بن لە مناڵەکەیان کە زۆر کە هەندێک کات ڕەفیقی بن. ئێمە ناڵێین هەموو کاتێ ڕەفیقی بن، چونکە دایک و باوک هەر دایک و باوکە. ئەڵێین دایک و باوکێتی، بەڵام لە هەندێک کاتیشا هاوڕێیەتی، هاوڕێی مناڵەکە بێ. ئەبێ هێندە لێی نزیک بی، کۆمەڵێک یاسا و ڕێسا بۆ ژیانی دابنێی کە چی ڕاستە، چی هەڵەیە، چی وا، چی ئەرکە لەسەرت، چ چی مافە، مافی خۆتە و چیش ئەرکە لەسەرت بیدەی. ئەمانە زۆر گرنگە تۆ بە وتوێژ لەگەڵ منداڵەکە قسە بکەی. ڕەنگە وا زۆر کەس وا بڵێ، بڵێ جا مناڵە چی تێگا؟ منداڵ هەموو شتێ تێگا، منداڵ لە لەسەر لە قۆناغەکانی ژیانیدا زۆرینەی کاتەکانی هەستیارە بۆ وەرگرتن وەک چۆن ئیسفنجێک ئاو هەڵەمژێ ئاوا وەریەگرێ لەو کاتە ڕەنگە نەتوانێ بیداتەوە بەڵام ئەبێ بە بنەمایە بۆ کەسایەتی دەست داهاتوو خۆش. کە ئەمە جۆری سێهەمیانە. مامۆستا ئومێد هەموومان ئەزانین دایک و باوک زۆر جار ئەیەوێ هەمیشە ئاگای لە منداڵەکەی بێ زۆر جاریش دایک و باوکمان هەیە هەست بەو بەرپرسیارەتیە ناکات زۆر منداڵەکەی فەرامۆشەکە پرسیارەکەی من لێرەیە فەرامۆشکردن ئایا هیچ سوودێکی تیایە بۆ منداڵ؟ ئەوە چینە جۆری جوار چوارەمەوە جۆری چوارەمی ئەو پەروەردەیە پەروەردەی پەروەردەیەکە نە کۆنتڕۆڵینی تیایە نە خۆشەویستی تیایە منداڵ لە غیابی دایک و باوکی گەورە ئەبێ بەداخەوە ئەم جۆرەشمان لە ئێستایا زۆرە بەهۆی سەرقاڵبوونی دایک و باوک بە ئیش و کار و چوونە دەر و کێشەکانی ڕۆژانە ئێستا لەم جۆرەمان زۆرە دایک و منداڵ پەروەردە ئەبێ بەبێ ئەوەی کە دایک و باوک ئاگای لێ بێ یانی تەنانەت جاری وا هەیە باوکی وا هەیە ئەڵێ من دوو ڕۆژە سێ ڕۆژە مناڵەکەمم نەبینیوە لەبەروی کە هێندە کات درەنگ یەتەوە مناڵەکەی خەوتووە بەیانیش کاتێک کە دەرەچێ مناڵەکەی هەر خەوتووە یانی لە شارەکەشا و لە ماڵەکەشا ئەژی کە ئەمە خۆی لە خۆیا کێشەیە یان بەهۆی کەسێکەوە کە هێناویانە لە ناو ماڵەکە با بڵێن ئەرکی خزمەتی ماڵەکە ئەکا زیاتر ئەو منداڵە پەروەردەی ئەو کەسە وەرەگرێ کە هێنراوەتە هیچ کات ماڵەکەوە. جێگرەوەی دایک و باوکیش نییە. بێگومان هیچ کاتێک جێگرەوەی دایک و باوک نییە ئەمە لای چونکە ئەرکی ئەو ئەوە نییە کە لە ماڵەکە بێ ڕاستە. و دای و دایکەکەش ئەرکەکان بەوە سپێرێ ئەڵێ ئاگات لە مناڵەکە بێ لە کاتێکا مناڵ پێویستی بە دایکێتی یانی مناڵ ئیلهام لە لە دایکیەوە وەرەگرێ کە دایکەکە دوور بێ کە باوکەکە دوور بێ و کاتە پەروەردەیەکی لێ دروست دەبێ ئەو پەروەردەیە نە ئەوەتا کۆنترۆڵین بێ نە ئەوە توانم بڵێم پەروەردەیەکی بەرەڵایە ئیتر دوایەوە کە گەورە بێ کە هەرەوەندە ئەوە بێ چی وەرەگرێ پەروەردەی دەرەوە وەرەگرێ بۆ نموونە چێت لەگەڵ ڕەفیقێکیا یا لە باخچەیە یا لە نا شوێنێکە ئەو لێوە شت وەرەگرێ چونکە دایک و باوک غائیبن لێوە شت وەرەگرێ یا لەوانەیە لە دانێن بە دیار تەلەفیزۆنێکەوە لە سەر کەناڵێکەوە لێوە شت وەرەگرێ واتە کە تۆ تۆ غائیب بووی لە ژیانیا ئەو ئەو بەو غا بەو بەتاڵییە ژیانی پڕ ناکاتەوە ئەو بە بە ناهێڵێتەوە بەڵکو بە دوای وەیا گەڕێ پڕ پڕی کاتەوە لە کوێ لە هەر شوێنێکا د شتێک ببینێ یەکسەر وەریەگرێت بەداخەوە ئەم جۆرە جۆری چوارەمە کە کەسایەتیەکی توانم بڵێم زۆر خراپیشی لێ دەرەچێت لە لە داهاتوو ئەم جۆرە ئەوەیە کە ئێمە پێڵێن پەروەردە نەکراو پەروەردەی شەقامە، پەروەردەی دەرەوەیە، پەروەردەیەکی نافەرمییە، چونکە هیچ کۆنتڕۆڵینێک نەبووە، هیچ ڕێز و خۆشەویستییەکی پێ نەدراوە، بۆیە کە گەورەش بوو ڕێز لە خەڵک ناگرێ ڕێز لە گەورە ناگرێ یاخود بڵێین ئەو ئەو لایەنە سۆزەی کە سۆزداری کە هەیە عاتیفەیە بەرامبەر بە دەوروپشتی نایبێ کە ئەم کەسایەتیە توانم بڵێم وەکو چۆن ئەڵێ جۆرێکە لە دڕندەیی کە دروست دەبێت. مامۆستا زۆر باس لە نازپێدانی زۆرمان کرد بەڵام پێچەوانەی ئەو فەرامۆشکردنێکی زۆر ئەم فەرامۆشکردنەی دایک و باوک خێزان بۆ منداڵ کاریگەری چی دەبێت لەسەر پەروەردەی منداڵ لەسەر منداڵ خۆی لەسەر دەروونی منداڵ کاتێک کە ئیدی بە شاز لە شازەکان زۆر ئیهمال ئەکرێ مناڵە و هیچ نازێکی پێ نادرێت. ئیهمالکردنی منداڵ پێویستە زۆر پێویستە لەسەر دایک و باوک پێ کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە ئەمە قۆناغێکە کە پێویستە بزانێ هاوسەرگیری چییە و ئەو ئەرکانە چییە لەسەری لە هاوسەرگیریە و دوای ئەوەی کە ئەم دوو هاوسەرە بڕیاری پێکهێنان و دروستکردنی منداڵەکەن ئەدەن پێشەوە پێشەوە بزانن چۆنیانەوێ منداڵەکە یانی ئایا ئەو ئەرکانە چیە لەسەر دایک و باوک کە هەیان بێ بەداخەوە یانی سەرقاڵ بوونیان بە ئیش و کار و تەنانەت بە سۆشیال میدیاوە یانی ئێستا با هەر نەڵێن بڵێ ئیش و کاری خۆیان زۆر جار ئەبینی دایک و باوک سەرقاڵن بە سۆشیال میدیاوە زۆر جار بینیومانە لەوانەیە هەر لە دەور و پشتی خۆشمانە زۆر لەو بابەتە هەبێ یانی ئامادەیە بەس بە بە کاتژمێرێک دانیشێ بە دیار سۆشیال میدیاوە بە دوو کاتژمێر دانیشێ بە دیار بۆ نمونە درامایەکەوە کە ئەوە بەڵام ئامادە نییە دانیشێ لەگەڵ مناڵەکە گفتوگۆ بکە یعنی ئەمە خۆی لە خۆیان کارەساتە بۆیە منداڵە منداڵە پەنا باتە شوێنی تر یعنی لە شوێنی ترەوە وەرێگرێ کە مەرج نییە ئەو شوێنی سەرچاوەی کە لێی وەرەگرێ سەرچاوەیەکی دروست بێ بۆیە لێرەوە جەخت لەسەرەوە ئەکەینەوە یعنی زۆر گرنگە دایک و باوک لە نزیکی منداڵیان بن یانی لە ژیانی منداڵیانا بن ژیان بەو مانایە نایە لە خانووێکا بژین زۆر جار ئەبینی لە چەند کەسێک چەند خێزانێک لە چەند کەسێک پێکهاتووە لە یەک خانیا خانووشا ژین بەڵام هەر زۆر زۆر دوورن لە زۆر لێک یەکتریەوە دوورن ڕاستە کە ئەمە خۆی لە خۆیا مامۆستا کێشەیە. ئومێد حەز ئەکەم باسی ئەوە بکەین کە چارەسەری با بڵێین نازپێدانی دروست چییە بەڵام پێش ئەوە باسێک لەوە بکەین هەندێک خێزان هەیە چەند منداڵێکی هەیە و تۆ بەپێی تەمەنەکان ڕەنگە لە منداڵیان نازێکی زیاتر بی بە منداڵ و کۆنتڕۆڵنی زیاتر بێ لە تەمەنەکانی ترە دایک باوک چۆن ئەم هاوسەنگی ڕابگرێت زۆر جار غیرەیەک دروستە بێ لە نێوان منداڵەکانە لە تەمەنە جیاوازەکاندا ئێوە کو پەروەردەکاران چ ڕێنمایەکی پەروەردەکارەکان دەدەن؟ ئەزانی چۆن ئەو ئەوەی کە پێڵی ئیرەیی ئەوە هەر دروستە بێ چونکە ئەوەی کە لەو گەورەترە وا هەستەکا بچوکەکە خۆشەویسترە ڕاستە. بەڵام نازانێ ئەو بچوکە پێویستی بە چاودێری کردن و بە خزمەت زیاترە بەڵێ. بۆیە لێرەیا ئەوەی کە تۆ لەگەڵ بچوکەکەیا ئەیکەی بە خزمەت کردن ئەبێ لەگەڵ گەورەکەیا بە گفتار و بە وتوێژ بیکەی زۆر گرنگە ئێمە ئێمە لانی کاتێ مناڵەکەمان گەورە ئەبێ و ئەکەوێتە ئەوەی کە قسە بکا و ئەمانە گفتوگۆ لەگەڵ لەگەڵیا بکەین بە گفتوگۆ توانین هەموو شتێکی لەگەڵا بکەین بڕیاری لەسەر نەین تۆ پێویستەکات ئەوەندە بۆنمونە ئایپادەکە ئەوەنە بەکاربێنی پێویستەکە ئەمە وا بکەی ئەبێ ئەوە ئەوە بکەی ئەمە ئەمە کرێ بە تۆ بە شێوازێکی جوانتر پێی بڵێ زانی توانی پێی بڵی دانیشی تێگەیەنە بۆچی من من ئەمەوێت تۆ لە ڕۆژێکا بۆن من ئەوەنە کاژمێر لەسەر ئایپادەکە بی بۆ ئەبێ پێی تێگەیەنی تێگەیەنەکەش بۆ تێگانەکەش بۆ شێوازە نەبێ هەر تەنها بڵێ ئەوەیە و لەبەرەوەی کە زەرەری هەیە و ئەوەیە و ئەمە وەک گەورەیەک قسەی لەگەڵ بکەی نا نا ئەوە ئەوە کافی نییە زانی تۆ ئەبێ تۆ هۆکارێکی تری بۆ بێنی ڕاستە بۆ نمونە ئەوە زانی منداڵەکەت زۆر خەریکی ئایپادە ئەبێ لە خۆ ببوری مۆبایلەکە و لابەری دانیشی بڵێی وەرە ئەدی ئەو یاریە بێنە با بێکۆ یاری لەگەڵا بکەین. بەدیلێکی بێیتێ. ئەبێ بەدیلێک بێنیتە پێشەوە کە لەگەڵ تۆیا دڵنیا بە هەر جارێ دوو جار دوایی خۆی ئاوێتەی ئەو ئیشەی تۆ بێ و ئالوودەی تۆ بێ حەزەکا لەگەڵ تۆیا یاری بکات چونکە ڕاستە. مناڵ تەبعێکی هەیە کۆمەڵایەتیە بۆیە ئەمە ئێمە توانین بە گفتوگۆ لەگەڵیا بە قسەکردن لەبری ئەوەی کە تۆ بڵێی هەر ئەبێ بڕۆین بۆ ماڵی بۆنمونە خاڵە ئەکرێ بانگی کەی بڵێ ئەڵێ چی پێت باشە بڕۆین بۆ ماڵی خاڵە من دڵنیام ئەوە ڵێ باشە تۆ لەو کاتەیە بوارێکت دا یاخو مەجالێکت دایە کە خۆی بڕیار بە ئەم ئەم بڕیاردانە زۆر گرنگە بۆ گەورەبوونی ئەو کاتە تۆ فێری ئەوە بێ کە چۆن بڕیاری دروست بە ئەمە لە لایەک لە لایەکی ترەوە مەسەلەن تۆ ئەکرێت تۆ پرسیاری لێ بکەی ئەوە بۆ فڵان شت وا بووە یانی ئەو ئەو شتەت بۆ ئاوا کرد با با بۆ شەرەکە لەبەرەوە چووم ئەوەم کرد چونکە فڵان شت ئاوا بوو ئەو بۆ جلەی کانی لەبەر نەکرد من پێی ناڵێم بڕۆ جلە ئەوە ئەوە لەبەرکە حەزەکەم ئەو جلەی کە لەبەرکە پێڵم بڵێم بۆ جلەی کەو لەبەر نەکرد. ئەوش پێم با جوابم باتەوە یان سەرمایە سەیرەکەی شتێکی تەنکی لەبەرایە هەست ناکەی سەرما دەبێ بچیتە دەرەوە؟ جەوەکەی ئەمڕۆ ساردە هەستەکەم باشترە تۆ ئەوە بکەی دڵنیا بە خۆی یەکسەر بیر لە قسەکەی تۆ کاتەوە چێ لەبەر یەکا یعنی نەکرێ بڵێ بڕۆ چاکەتەکە و لەبەرکە چۆن وا چیتە دەرەوە جاری کە وا نەکەی ئام جۆرە هەڕەشە و شتانە دڵنیا بن ئەوەی لەگەڵ مناڵەکە یایکەی لە گەورەیە ڕەنگدانەوەی بێ لەسەری. زۆر باشە مامۆستا دەربڕینی وشەی خۆشەویستی بۆ منداڵ لەلایەن دایک و باوکەوە کاریگەری ئەبێ لەسەر کەسایەتی منداڵ لەسەر تەعامول کردنی ئەم منداڵە لە گەورە بوونیا لە بیدایەتا کە بناغەیەکی گرنگی پەروەردەیە و خۆت ئاماژەت پێکرد؟ ئەوە باسێکی ترە کاتێک کە ئێمە مناڵەکەمان خۆشەوێ وا نەبێ بەرگێکی خەیاڵی بۆ دروست کەین بۆنمونە منداڵەکە من ئەزانم لەوانەیە لە خوێندنا ئاستی باشە بەڵام ئەوە نییە زۆر زۆر ئاستەکەی بەرز بێ منێ پێی بڵێم تۆ زۆر مهمیت و تۆ ئاو ئاوا ئەمە لێرەیە کەسایەتیەکی خەیاڵی بۆ دروست دەبێ بەو کەسایەتی خەیاڵی و گەورە ئەبێ بەڵام کە ئەچێتەوە قوتابخانە سەیرەکان نمرەکەی بەو شێوازە نییە کە دایکی یا باوکی پێی وتووە ڕەنگە دایک و باوک لەو ڕوانگەیەوە بڵێن بڵێن ئێمە هانی ئەدەین تەشجیعی ئەدەین بەڵام ئەوە نا ئەوە پێچەوانە ئەبێتەوە چونکە تۆ کەسایەتیەکی خەیاڵی بۆ دروستەکەی ئەو کەسایەتی خەیاڵە کە ئەچێتە واقیعەوە ئەچێتە قوتابخانەوە ڕووبەڕووی کەسایەتیە حەقیقیەکەی بێتەوە کە ئەو لەو ئاستە بەرزایە نییە بۆیە ئەمەش خۆی لە خۆیا کێشەیە. خاڵێکی تر زۆر گرنگە حەزەکەم باسی کەین کە ئێمە منداڵەکەمان خۆشەوێ ڕاستە ئەمانەوێ هانی بەین نەڵێین تۆ شێری تۆ وا موهیمی ئەوە ئەبێ پێی بڵێین تۆ ئازای تۆ زۆر زیرەکی و ئەمانە ئەبێ پێی بڵێین ئەم ئەم هەنگاوەت زیرەکانەیە یا ئەم هەنگاوەت ئازایانەیە یعنی ئێمە وەسفی چی بۆ بکەین ئەو وەسفێکی واقعی بێت. ئەو ڕەفتارەی کە نواندوێتی ئێمە وەسفی ئەو ڕەفتارە بکەین نەک وەسفی تەواوی ئەو بکەین چونکە کە من پێم وت تۆ زیرەکی کەس لە تۆ زیرەکتر نییە ئەو کاتە ئیتر لە خۆی ئەوە بێ یعنی ئەڵێ من دایک و باوکم پێی وتم کەواتە تەواوە ئیتر کە ئەچێتە دەر دەرەوە بەو کەسایەتیەوە چێ کە ئەڵێ دایک و باوکم وتێتی کەس لە تۆ زیرەکتر نییە ئەمە زۆر هەڵەیە کرێ ئێمە وەسفی ئەو ڕەفتارە بکەین کە نواندوێتی، بڵێین ئا ئەمەت زۆر جوان بوو، ئەم ڕەفتارەت پاڵەوانانە بوو، ئا ئەم شتەت زیرەکانە بوو، ئەم فڵان بۆ ئەمە تۆ هانیی جارێکە لەو جۆرە ڕەفتارانە بکە، هەنگاو بنێ بۆی کە ڕەفتاری زیاتر لەو شێوەیە بکە، بەڵام ئەگەر تۆ تە پاڵەوان بووی ئیتر تەواو یانی هەوڵ نایە چونکە ئیتر تەواو وەکو چۆن ئەڵێ شاعیرەکەی شەهادەکەی وەرگر کە پاڵەوانە بەس تۆ وەسفی ئەو ڕەفتارەی کە بڵێ ئەو ڕەفتارە جوان بوو ئەو ڕەفتارە دەوە بوو بەردەوام هەوڵی کاری لەو شێوەیە بۆی کە جاری کە تۆ پێی بڵێ ئەم ڕەفتارەی تریشت جوان بوو ئەمە پەرەپێدان و گەشەپێدانێتی. باشە دەستی دەرەکی بۆ ناو خێزان بە تایبەتی بۆ پەروەردەی منداڵ چ کاریگەریەکی هەبێت ئایا ئەمەش کاریگەری بێ لەسەر ناز پێدانی زۆری منداڵ یان ئەوە تا فەرامۆش کردنی زۆر جار ئەڵێ مناڵەکەت بۆ نە ناز پێی ها خەڵک تەداخولەکە یان ئەوە تا وازی لێ بێنە فەرامۆشی بکە ها لە هەنێشتا ئیهمالی بکە ئەمانە ڕەنگە بەڕاستی لایەنێکی نەرێنیشی هەبێت کە تۆ دایک و باوکەکە نەتوانێت ڕێگەیەکی دروست بگرێتە بەر. ئەزانی چۆنە تۆ ئەو منداڵە بۆ خۆت دروست کردووە و بۆ کۆمەڵگای داها ئایندە بنیادیانیت ئەمە ئەمە زۆر گرنگە قسەی خەڵک نابێ هەموو کاتێک فەرامۆش کرێ و نابێ هەموو کاتێکیش بە هەند وەربگیرێت. ئەکرێ کاتێک کە ببینی زیاد لە پێویست ناز بدرێ بە مناڵ ئەگەر یەکێک ئەوەت پێ بڵێ بێ بە پێداچوونەوە بە خۆتا بکەی بەڵام ئەگەر تۆ خۆت پرەنسیپێکت دانابێ کە ئەوەی کوکوت باسمان کرد هاوسەنگی لە نێوان controlling و مەحەبەتا کرابێ ئەکرێ من لەو کاتەیا من مەحەبەت بێم بە مناڵەکەم و تۆزێکی پێ بچێ من لە کۆنتڕۆڵینا ئیشم کردبێ و کاتە ئەو کەسەی کە کەسی دەرەوەی خوشکە برایە دایکە باوکی بڵێین ئەوەیە ئەکرێ ئەو کاتە خۆی تێگا کە تۆ ئەوت لەگەڵا نەکردووە جا خاڵێکی تر کە زۆر گرنگە من بۆ ئەڵێم ئەم هاوسەنگیە زۆر گرنگە چونکە ئەم منداڵە چێتە دەرەوە چێتە قوتابخانە چێتە کۆمەڵگاوە لە کۆمەڵگایە هەردوو جۆرەکە هەیە هەم controlling هەیە و هەم ئەوە. تۆ گەر فێری هەردووکیانت کردبێ، لەسەر ئەو بناغەیە پەروەردەت کردبێ، توانێ زۆر بە ئاسانی مامەڵە لەگەڵ کۆمەڵگایا بکا. بەس ئەگەر ئەوە نەکردبێ، تووشی کێشە دەست ئەبێتەوە. خۆش. سپاس بۆ بەڕێز ئومێد عەلی محەمەد، سەرپەرشتیاری پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانا بوو. سپاس بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ.